دەست خۆش کاک ڕێبین بەڕاستی ئافەرم بۆ ئەو دەنگە خۆشەت باشە وا بە غەمباری و وا بە عیشقەوە گۆرانی ئەڵێی کێ غەدری لێ کردووی پێمان بڵێ حەز لێ ها کردن دەکا کێت خۆشویستووە وازی لێ هێناوی وەڵا کەس کەس نەخێر ئەی چۆن وا گۆرانی ئەڵێی وەڵاهی بڵێم چی دەستت خۆش بێ کاکە ڕێبین بەڕاستی دەنگێکی زۆر خۆشت هەیە پێم وایە سیانزە ساڵە تەمەنت پێم وایە گەر تا بگەیتە ساڵانێکی ترە بیتە گۆرانیبێژێکی زۆر مەشهور و زۆر ناسراو لە ناو کوردستاندا. دەستخۆشیت لێ یەکەم لە ڕووی ئیحساسەوە 100% مەزبووتی لە ڕووی زۆر تەکنیکەکانەوە سوپاس. زۆر باشیت دەنگێکی زۆر بەسۆز و زۆر خۆشت هەیە هەرچەنە غەڵەتێکت لە ڕیتم کرد بەڵام من عەفوو دەکەم من عەفوو دەکەم لەبەرئەوەی دەنگت خۆشە سەرکەوتوو بیت کاک خەتاب فەرموو. کاک ڕێبین کێ هاریکاریاتت کرد تو پاڵ دای کە مەتەلەن تو بێ ڤێرێ؟ زۆربەی برای خۆشەویستم. شێ ناوێ تۆ بینی کیو کینە؟ ڕێبوار محەممەد. چێتە؟ برایتم. برایتە؟ کدی؟ وەڵا زۆر کەسان یان دامانی ماڵەوەش. دەلبەرە ئەگەر مەتەلەن تۆ مەزن بووی بچێ پەیمانگا هونەری جوان یان بەڵێ یان شەشی ئامادەی خلاص کە بچێ کولیجا هونەری جوان؟ بەڵێ. ڕاستی ئەز خۆ گەلە گەلەک ماجە بووم دەنگێتە سەرکەفتی بی هەرچەندە هەندێک تشتێت بچیک هەبوون سەبارەت کە ئاواز دەمێ تاتی خارێ دیمایکێ بچێک تۆن ژێ دەرکەتی بەس شێوەکی گشتی گەلە گەلە باش بوو دەست خۆشی دەتکەم هیویدار بی بەردەوام بی و پاشەڕۆژدا ببی هونەرمەندێکی بناوە بێ سەرکەفتی بی دکتۆر وەڵاهی هیچ عەیبی نییە ڕێزێکی عمری 13 ساڵ بی نەغەڵەتی هەبی ڕاوەستنەکەت زۆر جوان بووی پیاوان ڕاستە ئەو دەڵێ منەوە هاتم بەس دکتۆرە تۆ وەستانی پیاوان بە مهم دانەی ژنان جوانترە وەستن نانا بەس یعنی ئەو من حەقم من ئەمە ژنم بخۆی بەس خۆی ژنان لەسەر مەسرح جوانترە وەستن لەسەر کاکە گیان تۆ مدحەت کە پیاوان مهمترە ڕاستن یعنی گوتم ئێستا هەر غەڵەتی حرەکەتێکی دەکا وا دەکات شتێکی دەکا ئەبێت هیچ نییە لە سەتان سەد خۆش بی یاخوا و هەر وە سەر دەکەوی. دکتۆر. بڕاستی سپاس بۆتە دەنگێکی گەلکی خوش داعی نییە ئەز تکرار بکەم یانێ و بڕاستی ئێ بە ئێ وەکتە ئارمانجە پرۆگرامێ وانە تحقیق دەبێ یانی یعنی کێفامەتێ ئێ وەکتە تێن ئەو بەرنامەج حەلەقە یەکەمین ژی کەشێکی باش هاتبوو ئینشاڵڵا حەلەقاتێ دیژی ئێوە بە گرێ پێشەوە بێ و ئەم دخوازن ئایندە دەژی مۆسیقا ژی هەر بخوێنن مۆسیقا کوردی سەر ملێوە بەرز بە سپاس کاک رێبین. مامۆستا. منیش وەکو ئاگادارم دەستخۆشی لێ یەکەم دەستخۆشی لە باوکی بەڕێزیش یەکەم وەکو لە نزیکەوە ئاگادارم زۆر پاڵپشتی دەکات لە هەموو لایەنەکان باش بووی ئەم دەرچوونی ئیقاعیش بە دەرچوون حیساب ناکرێت لەبەرئەوەی لە ئەداکانت تەسەروفەکی جوان کرد بەڵام هاتیەوە سەر ئیقاع هیوای سەرکەوتنت بۆ دەخوازم. ڕێبین دەست خۆش ئەم هەموو قسە باشە معنای ئەوە نییە دەبێ بۆستی دەبێ تەمرین بکەی پرۆڤەی باشتر بکەی تا سەرکەوی ئومێدەکەم سەرکەوتوبی زۆر سپاس جارێکی.